خوای گەورە ئەفەرمێ، قال ومن کفر، حەتا ئەوانەش کە کافرن من ڕزقیان هەرەدەم، فامتعه قلیلا، من مەتاعی دونیایە دەمێ بە نیسبەت منەوە وەکو خوای وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ بە نیسبەت دونیاوە، لو كانت الدنيا تساوي عند الله جناح بعوضة لما سقى منها الكافر شربة ماء. ئەگەر دونیا قیمەتی بەقەدەر باڵی مێشێک ببوایە یان مێشولەیەک، خوای پەروەردگار یەک قوم ئاوی نەئەدا بە کافر. بەڵام بە نیسبەت موڵکی خواوە زۆرە و هەروەکو لە حەدیسی تری قودسیا ئەفەرموێ بەرامبەر بەشەر، بەنی ئادەم، ئەفەرموێ، خیری الیهم نازل و شرهم الی صاعد، من خێر و ڕەحمەتی من دێتە خوارەوە بۆیان، ئەوان کوفرانە بژێری و شەڕخوازیان بەرامبەر خوای پەروەردگار بەرز دەبێت. تەبیعەتی بەشەریش وایە، حەیاتیش وایە. ئێمە دوێنێ شەویش و ئەم شەویش و ئەمڕۆش و لەم مزگەوتە ئێمە عیبادەت دەکەین، خەڵک خەڵکێک کەوتۆتە هەلەکە سەمای سەری ساڵ و خەریکی دەنگ و ڕەقس و حەرام و زینا و فاحیشە و خراپەکارییە. هەروەها فەرمووی، ومن کفر فامتعه قلیلا ثم اضطره الی عذاب النار وبئس المصیر، پاشان ئەوە عقوبەی خۆیە خوان لە نەتیجەیە، با لە دونیاشا ئیستیفادەی لێ بکا، با لە دونیاشا ئەو لەزەتە لە دونیا بکا، بەڵام بۆ نەتیجە خوای گەورە ئەفەرموێ، ناچار یەکەم ڕایکێشمە ناو عەزابی ئاگرەوە هی دۆزەخەوە و چارەنووسێکی زۆر خراپیشی هەیە.